بەیانی دەربنی خانێشتی ئەم کاتتان باش ئەم دیمەنانەی ئەی بینن ئێستا کە ئێمە تۆماریەکەین ئەم دیمەنانە سەربەنداوی دەربنی خانە سەربەنداوی دیوانەیە ببوورن کە دەڵێن ئەم بەنداوە تەواو کراوە ئێستا ئامادەیە بۆ ئەوەی ئاوگل بداتەوە بەڵام تا ئێستا بەڕسمی هیچ شتێک نە لەلایەن کۆمپانیاکەی کە نە لەلایەن حکوومەتەوە بڵاو نەکراوەتەوە لەسەری کە نازانرێت ئەنجامەکەی چی بووە و چی نەبووە بۆ بەڕسمیش ئەم بەنداوە تا ئێستا نەخراوەتە کار و ستافی بۆ دیاری نەکراوە بۆ ئەوەی کە ئیشی تیا بکرێ یان وەکو بەنداو ئاوی تیا بە گل بدرێتەوە و سوودی لێ ببینێ لەگەڵ ئەوەشا ئێستا ئەم کۆمپانیای ئەم بەنداوی دروست کردووە هیچ کارێکی لێ ناکە هەندێک ئامێروشتی لێرە دانا و ئامێرەکان ژمارەیەکی کەمن وەستاون ئەم ئاوش کە ئێستای بینی لێرە ئەڕوا ئەمە لە چەمی دێوانەوە هێت و لە بەنداوەکەەوە دەرەچێت بەڵام لە ئاوێکی پاک ناچێت لە ئاوێکی بیسە چ پێچێت ئاوی زێرا بێ ئاوی ئاوەڕۆی شاری دەربەنی خان بێ کە تێکەڵ بە دێوانەیە بێت و هێتەوە بۆ ناو بەنداوەکەت چەمی دێوانە چەمێکی وەرزیە لە وەرزی بارانبارینە ئاوی پێوەیە پشت بە بارانە بەسێت هیچ سەرچاوەیەکی تری ئاوی لەسەر نییە تاوەکو بڵێن بە بەردەوامی بتوانێت ئاوەکەی گل بداتەوە تەنها ئەم ئاوەڕۆیە بە بەردەوامی ئەڕۆکە ئاوەڕۆی شاری دەربەنی خانە جگە لە ئاوەڕۆکە کۆمەڵێک کارگەی هاڕینی بەرد و گەچ و ئەوانە لەسەرەوەی بەنداوەکە هەیە جارێکی تر پاشەڕۆی ئەوانی شێتەوە ناو بەنداوەکە و ئەم بەنداوە بۆ یەکەم جار کە بڕیاری لێدرا دروست بکرێت سەردەمی کابینەی دکتۆر بەرهەم بوو لە ساڵی 2011 ئەو کاتانە بوو تا ئێستا بەردەوام بوو چەندین کۆمپانیا هاتنە سەر ئەم بەنداوە بۆ ئەوەی تەواوی کەن بەڵام هەمووی پرۆژەکانیان بەجێ هێشت و نەیانتوانی تەواوی بکەن ئێستا ئەم کۆمپانیایە کە کۆمپانیایەکی تر هاتووە بە حساب تەواوی کردووە بەڵام هیچ ئەنجامێکی دیار نییە و لەم ئاستاوە ساوە ئایا لە سەدا سەد تەواو بوو یان تەواو نەبووە وەرگیراوە لەلایەن حکوومەتەوە لەبەر ئەوەی بەڕێبەرایەتی گشتی بەنداوە لە دەربەنی خان نییە و هیچ فەرمانگەیەکی تر نییە پێوەست پێ سەربەر گشتی ئەم شوێنە بکاوە هیچ فەرمانبەرێک لە نزیکی ئەم بەنداوە دەوام ناکە لە ئێستادا وەکو بەڕێبەرایەتی بەنداوی دەربەنی خان چۆن بەڕێبەرایەتیەک لەبەر لەسەر بەنداوەکە هەیە نە بە فەرمی ئەم بەنداوە خراوەتە سەر بەڕێبەرایەتی گشتی بەڕێبەرایەتی بەنداوی دەربەنی خان نەوە خۆشی فەرمانگەیەکی تایبەتی وەکو بەڕێبەرایەتی بەنداوی دیوانە بۆ دامەزرێنراوە وەڵکو هەر لێرە بەم شێوازە بەجێ هێنرا و وەکو ئەو زانیاری بڵاوکراوەتەوە کۆمپانیاکە لە شوێنی تر بە تایبەتی بەنداوی دەربەنی خان و ڕێگای دەربەنی خان کەلار پرۆژەی تری وەرگرتووە ئێستا سەرپاڵی کارکردنە لەو پرۆژانەدا تا ئێستا بەڕسمی هیچ ئاهەنگی کردنەوە یان ڕادەستکردن گرتنی بە حکوومەتی هەرێمی کوردستان تۆمار نەکراوە بۆیە تا نازانرێت ئایا حکوومەت ئەم بەنداوە بە تەواوی وەرئەگرێت یان هێشتا کاری ماوە و جێبەجێ نەکراوە ئەو کۆمپانیای سەرپەرشتی ئەم بەنداوە کاتا ئێستا پیجێکی فەیسبووکیان هەیە چەند جارێک سەردانمان کردووە بە دواداچوونمان کردووە هیچ شتێک لەبارەی کار و پرۆژەکانیان لەسەر ئەم بەنداوە بڵاو نەکردوێتەوە هیچ شتێکی تێدا نیە چەند مانگێکی شەبێ بۆ هیچ پۆستێکیان لە پیجەکەیان بڵاو نەکردوێتەوە تاوەکو بزانین ئەمە کارەکانی تەواو بۆیان ناوە و
بەشی پەیوەندیەکان و ڕاگەیاندن و هیچ پەیوەندیەکی کەمیش پەیوەندیشیان لەگەڵ ڕاگەیاندنەکانان نییە تاوەکو بتوانین لە ڕێگەی تەلەفۆنەوە زانیاری لەسەر بەنداوەکە وەربگری. لە کۆتاییدا بە هیوای ئەوەی نزیکترین کاتە بەنداوەکە بکرێتە کار و ستافی بۆ دابنرێ و ڕادەست بکرێ و لە سەرەتای پاییزی ئەم ساڵەوە بە هیوای بتوانێت ئاو گل بداتەوە و ئەو پاشەڕۆیانەی کە دێتە سەر بەنداوەکە وەکو پاشەڕۆی ئاوەڕۆی ئاوی دەربەنی خان و ئەو پاشەڕۆیانەی کارگەکان کە لە ڕووی شاری دەربەنی خانەوە دامەزراون لەسەر ئەم بەرزایانەوە پاشەڕۆکانیان بەم شێوەیە کە ئەیبینن کە لە بەرچاومانە دێتە خوارەوە بۆ ناو بەنداوەکە. هیواداری ئەم کێشانە چارەسەر بکرێ و بتوانرێ بە شێوازێکی باش سوود بە هاوڵاتیانی شاری دەربەنی خان بگەیەنێت. بەنداوەکە بێتە جێگەی ڕەزامەندی هاوڵاتیانی شاری دەربەنی خان و دەربەنی خان بکاتە شوێنێکی گەشتیاری تاوەکو خەڵک بتوانێت لە بەهۆی ئەم دوو بەنداوەوە سەردانی بکەن و یەکێکی تر لەو چاوەڕوانێنەی کە ئەکرێت وەک دەوترێ بەنداوی دەربەنی خان ئاوەکان پیس بووە. خەڵک چاوەڕوانی زۆری هەیە بتوانن ئاوی خواردنەوە لە بەنداوی دێوانەوە بۆ دەربەنی خان دابین بکەن و ئاویی پاکش شایستە بێ بە خواردنەوە بگاتە شاری دەربەنی خان و هاوڵاتیەکانی بتوانن سوودمەند بن لێی. و بە هەروەها ئەم بەنداوە کە بکوێتە کار و ئاو گل بداتەوە بە دڵنیاییەوە ئەمەش وەکو بەنداوی دەربەنی خان ئەلێرەوە ئاوەکەی ئەڕواتە خوارەوە بۆ سەر ڕووباری سیروان، دواتر ئاوەکەی دەچێت بۆ دەڕوات بۆ گەرمیان و خەڵکی ناوچەکانی خواروی عراق باشووریش کە عراق سوود لە ئاوی سازگاری بەنداوی دێوانە کە تێکەڵ بە ڕووباری سیروانە بینە ئەبێت ئەبینن. ئەمەش گرنگیکی زۆری هەیە ئەو کاتە لە بری ئەوەی تەنها ڕووباری سیروان لە بەنداوی دەربەنی خانەوە ئاوی بۆ بێتە خوارەوە، لە بەنداوی دێوانە جارێکی تر لە بەنداوەش ئەتوانێت ڕێژەیەکی تر ئاوی گلدراوەی زستان لە هاوینا ئاوی گلدراوەی زستان لە هاویندا بەرەو بەندا بەرەو ڕووباری سیروان و بە بڕوات و بە سیستم کۆنترۆل بکرێت و بەربدرێتەوە هەم بۆ خواردنەوە و بەکارێنانی مرۆڤ هەم بۆ کشتوکاڵ بەکار بێنرێت. لە کۆتاییدا سوپاسانەکەین بۆ ئەوەی کە لەگەڵ ئێمە بوون، گەشتێکمان کرد بە ناوبەنداوی دێوانە و هەندێک زانیاری مان گواستەوە بەداخەوە لەبەر نەبوونی سەرچاوی زانیاری هەم لەلایەن حکوومەت هەم لەلایەن کۆمپانیای جێبەجێکار بۆ ئەوەی بەڕێکی و بە دروستی زانیاری تەواوتان لەبارەی بەنداوەکەەوە بۆ بگوازینەوە ئایەکەی دەکرێتەوە چەندێکی تر دەستبەکار ئەکرێت لەم بەنداوە بۆ گلدانەوەی ئاوەستافی بۆ دیاری ئەکرێ یان دیاری ناکرێت و هەندێک پرسیاری تر لەبارەی ئەم بەنداوە بۆ ئێوە دەست بخەین. بەڵام هەرچۆنێک بێ ئێمەوەکو پرسیار بەجێی ئێهێڵین بۆ ئەوەی لە داهاتوودا بتانی حکوومەت و هەم کۆمپانیەکە بتوانێت ڕوونکردنەوە لەبارەی بەنداوەکەەوە بڵاو بکەنەوە تاوەکو خەڵک زانیاری زیاتری هەبێت تو بەرچاو ڕوون بێت لەبارەی ئیشووکاری بەنداوەکەەوە سوودەکانی بەنداوەکەەوە بۆ شاری دەربەنی خان و بۆ دەوروبەری و هەموو ئەو کەسانی کە چاوەڕوانن سوودمەند بن لە ئاوی گلدراوەی ئەم بەنداوە. کاتێکی خۆش هاوڕێیان سوپاسانەکەین کە بۆ ئەوەی لەگەڵ مابوون تا ئەم کاتە مانەوە سەبسکرایبی یوتیوبی چەناڵی دەربەنی خان HD بکەن و لایک و شێری